دەمەوێت هەندێک باسی میهرەبانیتان لەبۆ بکەم. میهرەبانی لە پێناو بزنس دروست نەکرایە. میهرەبانی لە بۆ خزمەت خێر خۆشی دروست کرا. یەکەم مەشروعین لە کوردستان پێش ئەوەی بەردی بناغەی دابنێین دەزانی چمان گۆت؟ دەستورەکمان دانا. قاعیدەکمان دانا کە چار وەرەقە بوو گۆتمان بەس پارەی مەردانمان دەوێتن. ئەمە مەبدەئەکمان هەیە دەرێن لە پێناو هەست و شعوری نەخۆشی هەژار یارمەتی دەورەمەندان دەدەین. مەبدەئمان بووە. لە ئەوەلی ئەو قسەیم کردیە. ئەو قسەیەم پێنج سال لەوە پێشش کردیتم. هێشتا دەستم بە خەستەخانەی نەکردبوو. گۆتیتم بەس پارەی مەردانم دەوێ. دەمانەوێتن. گۆتمانە خاوەن پشکەکان قازانجی کەم خێری زۆر. قازانجی کەم خێری زۆر. نامەوێ قازانج نەکەم. ولا تنسوا نصیبک من الدنیا وسارعوا الی الخیرات. لە بیرمە زیاتر لە 15 سال لەو پێش لەگەڵ حاجی ئەحمەدی باسی خەستەخانەم کرد. گۆتی یەعنی کو دەکەی خەستەخانە؟ فکرەی خەستەخانەی مێرەبانی کە لۆم باس کرد زۆر بەلایەوە سەیر بوو. گۆتم مەسەن مۆزەفە خێزانەکەی نەخۆش دەکرد بیستە شار عقوبە بیستە چل مەتری بیستە خەستەخانەش کە 200 هەزاری دەچیت لەکن ئەمە ئێستا هەزاری دەچیت غێر مباشر واتە 120 هەزارم دایتەوە ئەو کەسەی ئەوە لەکن خوای گەورە بزر نابێ وەرە بە ئەسعاری بینە خوارێکە با یارمەتی خەڵکی بدەین با یارمەتی مجتەمعی خۆمان بدەین. گوت وەڵڵای فکرەکی باشە. ئەوە بۆ حاجی ئەحمەد خوا خێری بنووسی سی دەفتەری کردە خێر لەناو مەشروعی مێهرەبانی و ئێستاش کە گەراجەکەی دەست پێ دەکەین بڕیاری دا دە دەفتەری کەش بکاتە خێر. یعنی ئێستا ئەو گەراجە بەس ئینتیزاری جەنابی پارێزگاری دەکەین ئۆکەی بدا لەسەری دەست پێ بکەین ئینشاءڵڵا ڕۆژی شەموو حەدیقەکەی دەست پێ دەکەین. لێرە دەستخۆشیمان لە بۆ پارێزگاری هەولێر کاک ئومێد خۆشناو بەڕاستی پاڵپشتی خەستەخانەی مێهرەبانی بووە کە تەکلیفی لە مهندس ڕێبینی کرد. لێرەوە دەستخۆشیم لە بۆ مهندس ڕێبینی کەوا بڕیاریاندا ئەو پێشەکەی قاشی سەوزایەکەی بدەنە خەستەخانەی مێهرەبانی و ڕێگە پێدانی بکەن بیکەینە حەدیقەکی زۆر جوان. ئینشاءڵڵا ئەو شەموەی دەست بە تەنفیزکردنی دەکرێتن و بیرەکی لە ناو لێ دەدرێتن. لەمە دوا ئاوی ناکڕین نا کە مانگی ڕابردوو 7 ملیۆن و 35 هەزار دینارمان بەس بە ئاو دایە خەستەخانەی مێهرەبانی، چونکە تانکەرێکمان هەیە بەردەوام ئاوی دەچێشتەوە لە بۆمان. 7 ملیۆن و 35 هەزار دینار بەس بە ئاومان دایە. ئێستا ئینشاءڵڵا ساڵێک کە ئەو وەختانە ئەو وا دەبیتە ڕابردوو بیری خۆمان دەبی بیری مێهرەبانی لێ دەدرێتن بە پشتیوانی خوای گەورە. ئیدی ئەو ئاوەیەش بە هەرزانی دێتە دەستمان. لێرەوە دەرێم مدیری ئاوێ کاک ئاری کە بەرپرسی ئاوی هەموو هەولێرێ و کوردستانە کەوا پێی دەرێم ئەتوو شریکی لەو خێرە گەورەیە، چونکە بە ئاوی ئەوە تەمەشاکە ئالەتەکان دەشوا کاکە عەلی تەمەشاکە ئەوە بە ئاوی ئەو ئالەتانە دەشورێ، بە ئاوی هەموو ئیشەکانی عەمەلیات پێ دەکرێ، دکتۆر دەستی پێ دەشوا بە ئاوی، لۆی دەبنە شریک لەو ئەوەی دەرژێمە وەزیری کارەبا و مدیر عامی کارەبا ئەگەر کارەبایەکە تەواو گەویشت کە هەتا ئێستا نەگەیشتێ قەولە بمان دەنێن ئیدی بەو کارەبایەی فەحسی خین و فەحسی میزی دەکرێ بەو کارەبای گلۆپەکانی سەر عەمەلیاتی پێ دەکرێتن ئەنگۆ دەبنە شریک لەو خێرە گەورەیەی لۆیە کە دەرێم ئەو پەیامەی من بگەینە هەموو بەرپرسانی وڵات بێن پاڵپشتی گەورەی میهرەبانی بکەن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.